باش زور باش. چند باسی کتر هەیە کە من حەزەکەم مەڵاهی لەسەر ئەوەش بدوێن. مەسەلەن خەڵک زۆر بوار هەیە دەیەوێ زانیاری زیاتری لەسەر دەستکەوێ بە تایبەتی ئەگەر ئەوانی کە بۆ نمونە خەڵک بێزار دەکەن، خەڵک ناڕەحەت دەکەن، خۆ دەزانی لە ڕێگەی پەیوەندی کردنەوە ئەوش خاڵێکی زۆر گرنگە. یعنی زۆر جار بوونە بە کێشە لە ناو خانەوادەی کوردستاندا چەندین کێشەی لێکەوتێتەوە بەهۆی بەکارهێنانی ئەم سیمکارتانە کە هیچ ئەوەلیاتێکیان نییە. ڕەنگە بۆ شەکوای ئەمە زۆر هاتبێتە لای ئێوەش، لێی ئەمە زۆر گەشت بێتە لای ئێوە. کەی ئەمە کۆنترۆل دەکرێت؟ چۆن کۆنترۆل دەکرێت؟ هەنگاوەکان چین؟ کۆبنەوەی هاوبەش لە هەفتەی ڕابردوو لە نێوان وەزارەتی ناوخۆ و وەزارەتی گواستنەوە و گەیاندن و فەرمانگەی هەمانجی بەدووادا چوون هەبوو، هەر لەو دوو ڕۆژ لەمەوبەر کۆبنەوەیەکی گەورە لە وەزارەتی ناوخۆ ئەنجامدرا. هەموو کۆمپانیاکانی تەلەفۆن و کۆمپانیاکانی ئینتەرنێت بان کرابوون. کۆبنەوەیەکی زۆر ڕاشکرا و گفتوگۆیەکی زۆر مۆدرن و کراوە و بەرپرسیارانە کرا. ڕێککەوتوون لەسەرەوەی لە ماوەی مانجێک هەموو کۆمپانیاکانی مۆبایل و کۆمپانیاکانی ئینتەرنێت بریکارەکانی خۆیان ئاگادار بکەنەوە کە ئەوەی مۆڵەتی مامەڵەکردنی بە سیمکارت نییە دەوێت مۆڵەت وەرگرێسەرەتا. سیمکارتەکانی دیار بێ کە لە چێ دەفرۆشرێ، هەر سیمکارتێک کە هاوڵاتێک داوای دەکا دەبێت بە ڕێگەی بۆ ڕێگای کە کۆمپانیاکە دایناوە کە ڕێگایکی یەگرتووە لەسەر ئاسی عراق لەلاەن CMC و دەستگای ڕاگەیاندن و گەیاندنی عراقی دەستگایکە سەر بەدەوڵەتە. کاتێک بۆ نمونە دەچی ئەپلای دەکەی داوای دکمنتێکی ڕسمی لێ دەکەن، نفوس یان کارتی نیشتیمانی یان پاسپۆرت، ڕسمت دەگیرێ، ئەپلیکیشن فۆرم پڕ دەکرێتەوە، ئەو جسم کار دەکە وەردەگیرێ. ئەوەی لە بازار ڕێیە بۆ نمونە سیم کارت لەسەر مێزانراوە یان سیمانە ئەمە بۆمان دەرکەوت کە ئەو سیم کارتانش تۆمار کراون، بەڵام بەناوی من و بەناوی جەنابت و بەناوی کەسێکی دیکە. مەلوماتێکی زۆر نوێ بوو بۆ ئێمەکە. بۆ نمونە من دەڕۆم سیم کارتێک دەکڕم لە دەرەوەی ئێرادە ویستی من هەر بەو ڕسمی گیراوە خراوەتە سەر ئەو بریکارە حوت سیم کارتی دیکە چالاک دەکا دەیخاتە بازار. یعنی ڕەنگە ئێستا سیم کارتە بێ لە لای هاوڵاتێک بەکار دەهێنرێ هیچ جەنابت بێ یان هی من بێ، تەمانەمە کارەساتە لە بەرەوەی تاوانێک دەکرێ بەیانی کە بە دوای ئەو ژمارەدا دڕۆی بەناوی من تۆماکرێ لە کاتێک لە لای من نییە. تەمان ئێمە لەو کۆبنەوەی ئەو زانیاریانەمە بۆ ڕوون بووە کۆمپانیەکان بڕیاریانداوە هاوکار بن. تەمان ئەگەر هاوکار بن ئەمان سوپاسیان دەکەین، ئەگەر هاوکار نەبن لە پاش مانجێک هەموو ئەو سیم کارتانی لەسەر زیادە دەگیرێن لێکۆڵینەوەیان لەگەڵ دەکرێت بزانن دکتۆر دەزانن لەکوێ هاتوون. بەڵێ بریکارەکانیش بەڕاستی سزادرێ. یانی ئەوەی بەڕاستی مەشتێکی زۆر مەترسیدارە ئەمەت باس کرد بۆ من نوێ بۆ زانیاری بەجددی نوێ. یانی ئەو سیم کارتی کە لای وەکو ئەشارت بگە لای من و تۆیە بۆ نمونە ڕەنگە بەناوی یەکەش دیکە تۆمار کراوە باشە بەچ حەقێ چۆن ئەمە ڕێگەیان پێدراوە. ئەمانە بەنهێنی دەکرێن. هەڵبەت کۆمپانیەکان یەشت لە کۆمپانیەکان باسی لەوە کرد کە کەسێکیان گرتووە چەند هزار سیم کارتی ئەکتیف کردووە، چونکە ئێستا هیچ سیم کارتێک نییە تۆمار نەکرابێ. هەر ئەو دەستگای CMC عراقی ڕێگەیان پێنادا، شەریکات محاسبە دەکەن لەسەرەوە. بەڵام بریکارەکان هەندێک لەوانەی خەریکی کاری ساختە و فرفێڵوانن بەردەوام ڕێگەی نوێ دەدۆزنەوە بۆ ئەوی پەرە بەو بزنسە ناشرعیە بدەن. ئەو نمونە کە دەڕۆن سیم کارتێک کاتە یەشێک دەیەوە بە ڕسمی سیم کارتێک وەرگێ، ئەوان دەچن حوتی دیکە بەناوی ئەو کەسە یان دوی دیکەن چواری دیکە بەناوی ئەو کەسە چالاک دەکەن دەیخەنە بازار. ئەمە وەکو باسم کرد بۆ من نوێ بوو کەواتە ئەو سیم کارتانەی لە بازار هەن کە ئەمە پێمان وایە سیم کارتی بێخاوەنن سیم کارتی بێخاوەن نین، بەڵام بەناوی خەڵکی دیکە و بەبێ ویست و ئیرادە و ئاگاداری کەسەکە تۆمار کراون کە ئەمە زۆر ئەمە تاوانێکی گەورەیە، بابەتیشی زۆر خەتەرە. بۆیە ئەمە وەکو وەزارەتی ناوخۆ بە هەمانجی لەگەڵ وەزارەتی گواستنەوە و گەیاندن زۆر بەتوندی لەسەر ئەو بابەتین. من دوێنێ خۆم سەردانی وەزارەتی گواستنەوە و گەیاندن کردووە بۆ ئەوەی هاوڵاتی دەستژێر زەرەر نەکا کەەوەی ئێستا ئیش ئەو ئیشە دەکا. من لەگەڵ وەزارەتی گواستنەوە و گەیاندن دوێنێ دوو پێشنیارم کرد. یەک ئەوانەی بابڵێن لە کۆتری سەلام لە هەولێر وەکو نمەوەرگرین سیمکارت لەسەر مێزەکان دەفرۆشن. کۆمپانیەکان پێویستە بەرپرسیارەتی ئەو سیم کارتانەی لە لای ئەو هاوڵاتیە کە کڕیوێتی لە وەچیلێکی کڕیوە لە وەچیلێکی ڕسمی کڕیوە بەرپرسیارەتی ئەو سیم کارتانە هەڵگرن و پارەکە بۆ ئەو کەسە بژێڕنەوە و سیم کارتەکانی خۆیان ساب بکەن و هەتا بکرێ ئەو
دەستژێرە یان ئەوەی لەسەر عارەبانە شتێک دەفرۆشێ لە یەکێک لە بریکارەکانی خۆیان دای بمەزرێنن کە ئەو ئیشە بکە بەس بەڕسمی بیکە ئەوجارە بە قانونی بکە چونکە بوونەتە پسپۆر لەو مەزالاوانە ئەو شارزانتەوە شارزایتەوان پیدا کردووە بۆی هەم ئەمانە زەرر نەکەن و نانی ئەو کەسانە نەبڕێ پێویست وایە کۆمپانیەکان هاوکارمان من لەوەی ئەو بەڕێزانە لەسەر جادەوە ببنە ناو بریکارەکان و لەوێ ئیشان بدەنێ و بەرپرسیارەتی ئەو سیمکارتانە شەڵگرن کە ئێستا لە جادەیە چونکە لە پاش مانجێک بەڕاستی تیمەکانی قامقامێت و ئیدارە سەربەخۆکان بەتوندی لەسەر ئەو بابەستە دەوەستن و ئەو سیمکارتانە هەموو کۆ دەکەنەوە و بەدوای تەنیا کۆی ناکەنەوە بۆی لە ناوی بن بەدوای سەرساوەکەی دەگەڕێن بۆ ئەو بریکارانەی بەناشەڕی ئەو ئیشانیان کردووە بدرێنە دادگا و سزا بدرێن زۆر باشە دکتۆر